بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء وخاتم المرسلين محمد وعلى آله وصحبه وسلم ربنا هب لنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه آمين ئینسان خۆشەویستانم عمر و تەمەنێکی کورتمان هەیە ئەو عمر و تەمەنە ئەگەر ئیستغلالی نەکەین بۆ کاری چاک بۆ کاری باش و بەرچاومان ڕوون نەبێتن لە خواپەرستی و لە بەندایەتی کردن بۆ خوای پەروەردگار تەبارک و تەعالا کاتێک کە تەماشە دەکەین مەلەک المەوت میوانمان دەبێتن خۆمان حازر نەکردو و ئامادە نەکردووە و لەسەری خۆمان دەدەین لەبەرەوەش تەماشەکەن ئەوانەی کە سوئی خاتیمەیان بووە بە ئیمانداری نەڕۆیشتوون بە مسلمانی نەڕۆیشتوون یەکەم هاواریان و یەکەم فیغانیان و یەکەم پەشیمان بوونەوەیان بۆ دنیا چ دەڵێن یا لەیتەنی قەدەمت لحیاتی دەڵێ خۆزیا بۆ ژیانی خۆم شتێکم پێش خۆم ڕەوانە کردبایە. لەبەرو خۆشەویستان ژیانی ڕاستەقینە لە دوای مردن دەست پێ دەکات. ژیانی ڕاستەقینە لە دوای مردن دەست پێ دەکات. وەکو گوتراوە دەڵێن الناس نیام اذا ماتوا استيقظوا خەڵک خەوتووە کە مردن بەخەبەر دێن. شەش خاڵ زۆر بە کورتی هەوڵەدەم ئیشاڵا لەو کاتێک کە دیاریان کرد و پێش کاتەکەی تەواوی کەم زۆر تەفسیلی نادەمە خاڵەکان بۆی لە بیرمان نەچێتەوە ئەو خاڵانە چین کە دەبنە مایەی سوئی خاتیمە سوئی خاتیمە یعنی چی یعنی ئینسان بە ئیماندارێکی ڕاستەقینە نەچێتەوە لای خوای پەروەردگار تەبارەکەت شەرت نییە کابرا بە کافری یان بە منافقی بە کورت و کرمانجی بە بارسووکی چۆن دەگەڕێینەوە لە خزمەت خوای پەروەردگار تەبارەک و تەعالا سوئی خاتیمە جاری وا هەیە بە کوفرە خوا پەناماندا جاری وایە بە نیفاقە و جاری وایە بە کۆڵێکی قوڕسە لە گوناه و تاوان بە کۆڵێکی قوڕسە گوناه و تاوانی زۆرمان لەگەڵدان مستحقی ئاگری دۆزەخ دەبین خوا پەناماندات یەکەمیان ئەو خاڵەی کە دەبێتە مایەی ئینسان کە سوئی خاتیمەی بێ یعنی چی سوئی خاتیمەی بێ ینی موفق نەبێتن لەسەر مەرگدا بڵێتن ئەشهد ئەن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله ئەوە خاڵێکی زۆر زۆر گرینگە ئینسان دەبێ ئاگای لێبێتن کاتێک کە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام دەفەرمی هەر کەسێک کە ئاخر وشەی لا اله الا الله محمد رسول الله بوو دەفەرمێ ئەو ئینسانە بەهشتیە یان مژدەی بەهشتی پێ بدەن علاماتی دیکە زۆر هاتوون کە ئەوە نییە یعنی ئەو خاڵانەی کە ئینسان ئەو شەش خاڵە ئەگەر تێماندا مەوجود بوون موفق نابین بۆ گوتنی کەلیمەی تەوحید و کەلیمەی لا اله الا اللە بە پاکی ناگەڕێینەوە خزمەت خوا تبارک و تعالی خوا پەناماندا یەکەمیان اصرار الانسان علی المعاصی ئەو ئینسانە چ پیاو بێ چ ژن بێ کە وەکو بڵێ عەزمی جەزم کردبێتن واز لە گوناه و تاوان نەینیت جا ئەو گوناه و تاوانە چ گوناهی گەورە بێ چ گوناهی گچکە بێت بەردەوام بێ لەسەر گوناه و تاوانەکان چونکە ئینسان نازانی کەنجین دەمری کەنجین خوا حافیزی لە دنیا دەکاتن گوناه و تاوانی گچکە و گەورە لەگەڵ ئیسرار بوون لەگەڵی ئاگاتان لێ بێتن ئینسان بەرەو دۆزەخ دەبا خوا پەناماندات زانایان قسەیەکی جوان دەکەن دەفەرموون لا كبيرة مع الاستغفار ولا صغيرة مع الإصرار دەڵێ گوناهی گەورە هیچ سەنگ و قورساییەکی نامینێتن لەگەڵەوەی کە ئینسان چ بکا ئیستیغفار بکات و پەشیمان بێتەوە و تۆبەی لێ بکات گوناهی گچکەش بە گچکەیی نامێنێتەوە لەگەڵەوەی کە ئینسان بەردەوام بی لەسەری ئاگامان لە یەک خاڵ هەبێت شەیتان جاری وا فێڵمان لێ دەکات ئەتو خۆت پاراستوە من خۆم پاراستوە لە گوناهی گەورە خوا هەموو لایەکمان بپارێزیت بەڵام گوناهی گچکە دەکەین برایەک لە ڕێی خوا خوشکێک لە ڕێی خوا نسحەتمان دەکات دەڵێ کاکە ئەو گوناهە مەکەن دەڵێ جا من چانیەوەکی فلان کەسی نیمە گوناهی گەورە دەکات یان فلان کەسەر نوێژێ ناکار خوای ناپەرستیتن. ئەوە ئی شەیتانی ئاگاتان لێبیت. یەکەم خاڵ ئینسانی موسڵمان نابێ بەردەوام بێ لەسەر گوناه و تاوانەکان ئەگەر بەتەمای حوسنی خاتیمە بێت. ئەوە خاڵێکە بۆ سوئی خاتیمە خوا پەناماندات. خاڵی دووەم ئینسان باوەش بە شەهەواتی دنیادا بدات لە هەرچی کە پێی دەگوترێتن شەهەواتی دنیا لە سەرۆت و سامان لە قەسر و قسوور لە سیارەی ڕازاوە لە خاو و خێزان لە هەرچی کە هەیە جا ئەو شتانەش ئەگەر لە قالبی عورفی خۆی تێپەڕین لە شەرع تێپەڕین تووشی ئیسراف دەبی تێیدا دەبێ لە چوارچێوەی حەڵاڵەکاندا تەمەتع بە شەهواتی خۆمان بکەین جا شەهوات ئاگاتان لێبێ بەس ئەو مەسەلەی شەهواتی ژن و پیاو نییە هەموو شتەکانی دیکە خوای گەورە تەبارەک وتعالی بە شەهواتی باس کردوون کەواتە ئینسان دەبێ ئەو مەلەذات و ئەو خۆشیانەی کە لە دنیا هەن لە چوارچێوەی شەرعی خوای پەروەردگاردا معامەلەیان لەگەڵ بکات و زێدەڕۆیان تێدا نەکاتن چونکە خوای پەروەردگار تەبارەک و تەعالا قاعیدەیەکی زێڕینی بۆ داناوین دەفەرمێ كلوا واشربوا ولا تسرفوا بخۆن و بخۆنەوە ئیسراف مەکەن یعنی کەسێک با نمونەیەکی عەمەلیتان بۆ بێنمەوە کەسێک بە پێنج پاروان تێر دەبێتن بیکاتە شەش پارو ئیسرافی کردووە کە ئیسرافیشی کرد خوای گەورە چ دەفەرمێ إن الله لا يحب المسرفين خوای گەورە کەسانێکی خۆش ناوێن ئەگەر ئاوای لێ بکەن دەڵێنەوە کە شەش پاروان دەخواتن بەڵام شەرت نییە هەموو کەس بە شەش پاروان تێر بێتن بۆ من لەوانەیە ئەو شەش پاروە ئیسراف بێ بەس بۆ ئەو برایم لەوانەیە 12 پاروان بخواتن تێر نەبێتن بۆی ئیسراف نییە لەبەر دەبێ بزانین چۆن ئەو قاعدە شەرعیانە هەڵسوکەوت و معاملەیان لەگەڵ دەکەین ئەوجا لەبەرئەوەش خۆشەویستانم تەماشا دەکەن ئەو شتانەی کە شەهەواتی دنیا ئەو شتانەی کە حەرامن خوای گەورە هەمووی بە حەڵاڵی پێداوین ئاگاتان لەو خاڵی هەبێتن هەمووی بە حەڵاڵی پێداوین جا هەر لە ژن بۆ پیاو پیاو بۆ ژن خواردن و خواردنەوە هەرچی کە تۆ بە عقلت دادێتن ئەوەی کە بە حەرامی کابرا دەیکا خوای گەورە بە حەڵاڵی بۆی دەستەبەر کردووی ئیکتیفا بە حەڵاڵەکان بکە خوای گەورە ڕووت سپی دەکا لە دنیا و لە قیامەت خاڵی سێیەم خۆ پاراستن لە نەخۆشیەکانی دڵ خۆشەویستانم زۆر جار گوێتان لەو فەرمودەی پێغەمبەری خوا بۆ عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ لە ناو دڵ و دەروونی ئینساندا پارچە گۆشتێک گەر ئەو پارچە گۆشتە بۆ خوا بسوڵحێ هەموو ئەعزاکان و ئەندامەکانی ئینسان دەسوڵحێن بەڵام ئەگەر ئەو پارچە گۆشتە بۆ خوا نەسوڵحێ هەموو ئەعزاکانی دیکە ئینقلاب دەکەن و هەمووی تەمەڕود دەکەن و هەمووی بەرەو گوناه و تاوان و سەرپێچی و مەعسیەت دەڕۆن نەخۆشیەکانی دڵیش هەر ئیشارەیان پێ دەکەم باسیان ناکەم وەکو تەکەبڕ خۆ بە زلزانی حەسوودی بردن ئەمن گەلێک جار بۆ خۆم و بۆ خوشک و برایانی خۆشم گوتووە گوتومە ئینسان چۆن دەتوانێت لە حەسادەت ڕزگاری بێ خاڵێکی زۆر بەسیتە خوازیارم هەمووتان هەمومان ئەو خاڵە جێبەجێکەین برایەکمان لێرانە خوا پێداوە پارەی زۆری هەیە سیارەی چاچی هەن عائیلەیەکی چاکی هەیە خوای گەورە بەسەری داڕشتووە بە یەک خاڵ ئەتوانین لە حەسادەت بردن بەو مسلمانە خۆمان ڕزگار کەین ئەگەر حەرامە ها دەبی بڵێن الحمد لله الذي عافاني مما ابتلاك به وفضلنا على كثير ممن خلق تفضيلا خوا سوپاس و شتایی دەکەم منت لەو حەرامەی پاراستووم ئەگەر حەڵاڵە دەبێت دوعای خێری بۆ بکەین تەشجیعی کەین بۆی کە ئیشی چاک بکات و خێر و سەدەقە بکات و غیبتە جیاوازە لە حەسادەت هەر پێم خۆش ئەوەندە غیبتە ئەوەیە ئەتۆ مسلمانێک دەبینی لە پێناو خوا سەرفی دەکا بڵێ خۆزیا خوای گەورە بەمیشی دا بامیشەکویم سەرف دەکرد هەمان پاداشت دەست دەکەوێتن لای خوای پەروەردگار تبارك وتعالى ئەوجا وەکو حەقت ڕق لێبوونەوە خۆشەویستانم بەو خوای لە دڵی هەر یەکێکماندا ڕق لێبوونەوە حەقت هەبێ تام و چێژ و ئیمان و لەزەتی ئیمان و تەقوای تێدا جێ نابێتەوە. ئینسان جاری وایە ڕقی لە سێبەری خۆش دەبیتەوە نابێ وابی ئەو جاوەکو احتقارکردنی خەڵکی بە سوک تەماشەکردنی خەڵکی نابێ بە سوک تەماشەی خەڵکی کەین هەر خەڵکێک بێ لە هەر پێگەیەکی کۆمەڵایەتی بێ شکل و شێوەی هەرچی بێتن ئینسانە دەبێ ئەو ڕێزە لە دڵ و دەروونی خۆماندا هەبێ و ئەوجا نابێ ئینسان عجبی هەبێتن خۆی پێ مهم بێ دوو دوو قسان دەکا خەڵک گوێی لێ ڕاگرتووە بڵێ وەڵا من لەو بابەی نەماوم ئەمن لەوەکی دیکەمە یان پلە و پۆستێک وەردەگرێ مەسولیاتێک وەردەگرێ هەی تەماشەکە چەند نەشیرنە کابرا کە پلە و پۆستێک وەردەگرێ خۆی لێ دەگۆڕێتن لە سیارەی دانیشت و دەڵێی شەلەل لێی داوە جوان هەتانێن دەرکەی سیارەشی بۆ نەکەنەوە ئەفەندی نایەتە خوارێ کە سواریش بوو دەبی وەکو ئینسانی ئالی دەرچەی لۆ بکەن و دەرکەی لۆ پێودن بەخوا پێی گسکە دەبیەوە من تواضع لله رفعه الله ئەوەی کە تەواضعی هەبێ خوای گەورە بەرزی دەکاتەوە ئەو شتانە شەیتانن وامان لێ دەکەن ئەها ئەمە لە ساڵی نەوەتەکان جارێک دانیشت بووین ئەلەو مزگەوتەی ناو بازاری مەقەرمان لەوێن دەرێ بوو ئەوە دادەنیشتین باسی ئەومان دەکرد دەی چێ گلەیەکی هەیە جا مامەسا عبدوڵا بە ڕەحمەت بیتن مامەسا عبدوڵای قەسری پیاوێکی زۆر متەوازع بوو پیاوێکی زۆر بۆ خوا سوڵحا بوو نحسبه كذلك ولا نزكي على الله احدا ان شاء الله ئەمڕۆی لە هەموو ڕۆژان خۆشترە ئاو ڕۆژێک بۆی جێڕامە گوتی فلان کەس گوتی لە دانیشتێکدا گوتی گوتیان مامۆستا عەبدوڵا تو تەکەبورت هەیە ئەمیش گۆڵا مەمنونتان دەبم پێم بڵێن تەکەبوری من چییە؟ تیان وەڵا کە سواری سیارەی دەبی جا مامۆستا عەبدوڵا بڕێک بە هەیکەل بوو قەڵەو بوو سیارەی لەندگرۆز ئەوەی پێوێ دەسک تی کە سوار دەبی ئاوا دەسکەکەی دەگری ئاوا تەکانێکی دەکەی تا سواری لەندگرۆزی دەبی ئەوە تەکەبورە گو کاکە خوا خێرتان بنووسی بەو خوای ئەوە تەکەبور نیە ئەوە جسمم قورسە و ئەگەر ئاوانەکەم لەوانەیە نەتوانم بە ئیسراحەت سواری سیارەکەی بم ئاجا ئینسان هەندێک شت هەیە لە خەڵکی بەهانە نەبێتن بڵێ وەڵا فلان کەس متەکەبیرە چونکە تەکەبور سیفەتێکە خوا نەهی لێ کردووە کابرا کە ئیماندار بێ مسلمان بێ خۆی دەپارێزێ لەو سیفەتە قێزەونانە ئەوجا ئینسان نابێ خیانەت بکات ئەوە هەموو نەخۆشیەکانی دڵن ئەها هەر یەک لەوانە یەک کۆمەڵم حازڕەی دەوێتن خیانەتکردن خوشکە بەڕێزەکانم برا عزیزەکانم کەسێک کە قسەیەکی لەگەڵ کردی با من لێوێن دەرەوە دەست پێ بکەم گۆتی یان ئەگەر ئاوە ئاوڕی داوە بزانی داخۆ کەس دیار نییە ئەو ئاوڕدانەوەی دەبێتە مایە ئەمانەتی ئەو قسەی لای من و تۆ ناکرێ ئیوا هەیە ئەگەر قسەیەکی لەکن بۆ ئەمانەتێکی لێ بوو دەڵێ جیوەیان تێکردووە ئیسراحەت ناکاتن لەو سەری بۆ سەری کو تەشبیه نەبێ تەبەنۆ لە لە پیا و لە ژنانیشدا هەیە کو تەشبیه نەبێ مریشە کە هێلکەی پێ بێتن ئیسراحەت ناکات تا هێلکەکەی دانەنێتن ئەویش هەتا سڕەکەی نەدرچینیتن ئیسراحەت ناکات خیانەت لە ئەمانەت زۆر گەورەیە ئەوجا ئینسان نابێ غەدر بکە ئینسان نابێ فێڵ و فرد بکاتن ئەو خەسڵەتانە هەمووی نەخۆشیەکانی دڵن ئینسان دەبێ خۆی لێ پارێزیت ئەگەر لەو نەخۆشیە دڵانە دڵی خۆت بەسەری دازاڵ بووی ئەها خوای گەورە چ دەفەرمێ يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بس بقلب سليم ئەو قەلبە سەلیمە دەبێ هەم لە نەخۆشیەکانی دڵ پارێزراو بێ و هەم لە شرک و کوفر و نیفاق پارێزراو بێ بەڵام ئەو دڵە گەر ئەنواع و ئەشکال نەخۆشی تێکەوتن بەخوا بە دووری مەزانە کە کوفر و نیفاق و دوو ڕوویشی تێکەوێ خوا پەنامان دات خاڵی چوارەم ئەوانەی کە بەردەوامن لەسەر بیدعە ئەوە یەکێکە لە خاڵەکانی سوئی خاتیمە هەتا بیدعە هەبێ بەلای سونەتێکدا ناڕوە هەر بیدعەتێکت دروست کرد سونەتێکت وەلا ناوە لەبەرەوەی ئاگامان لێبێ دینداری و مسلمانێتی و خواپەرستی دەبێ هەر خواپەرستیەکی دەکەی دەبێ بەڵگە و دەلیلێکت هەبێ لە قورآن و سونەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام خۆ بپارێزی ئەدی کاکە و هەموو خەڵکەوە دە کاکە تو بچیشت بەو خەڵکەیدایە. ئەتۆ عیبادەت و خواپەرستی بۆ خوا دەکەی خوای گەورە بە دوو شەرتان عیبادەت و خواپەرستی لە ئێمە قبول دەکا یەکیان یەکیان خاڵسەن بۆ خوا بێ دووەمیان لە سەر ڕێگای پێغەمبەر بێ عەلەیهی سەڵات وەکو پێغەمبەر بێ عەلەیهی سەڵات وسەلام ئەوجا خاڵی پێنجەم عقوق الوالدین وقطع الأرحام خراپەکردن لەگەڵ دایک و باوک ئەوە خاڵێکی زۆر کوشندەیە خاڵێکی زۆر زۆر بەهیلاکدانی ئینسانەکانە واللهی خۆشەویستانی خۆم ئینسان بەرماڵی لە ئاسمان بفرێتن لەگەڵ دایک و باوکی خراپ بێتن چاوی بە بەهەشت ناکەوێت بەرەو خوای پەروەردگار تەبارەک و تەعالا لە دوای ئەوەی کە دەفەرمێ واعبدوا الله ولا تشركوا به شيئا خوا بپەرستن شرکی بۆ بڕیار مەدەن ئەوجا دەفەرمێ وبالوالدین احسانا هیچ بەڵگە و حجەیەک نییە کابرا هەرچی لەگەڵت بکا دایک و باوک کە بە خراپە وەڵامی دەیەوە دەبێت دوعایان بۆ بکەی دەبێت مەمنونی خوای بی دایک و باوکێکت هەن خزمەتیان دەکەی و لە خزمەتیان دای ئەوەی کە دایک و باوکی نەبێتن ئەو قەدری دایک و باوک دەزانێت دایک و باوک بۆ ئینسان ئەگەر پیریش بن پەککەوتەش بن وەکو قەڵایەک وانە ئەوجا قەتعی سیلەی ئەرحام ئەوە ئامۆزایە ئەوە خاڵۆزایە ئەوە پورزایە ئەوە خزمە ئەوە واجبە لەسەرت سەردانیان بکەیت ئەگەر سەردانیشت نەکەن دەبێت و سەردانیان بکەیت خاڵی شەشەم و کۆتایی دەبینی وا هەیە ئەو سیفەتانەی خوا پەناماندا هەمووی تێدانە خاڵی شەشەمی دینیتە سەرێ وەسیەتێکی زاڵم و ستەمکارانە لە دوای خۆی دەکات ئەوە هەرچی ئەوەتان بینین ئەوە بزانە ئەوە سوئی خاتیمەیە بۆ ئینسانە وەسیەت دەکات دەڵێ فلانکە کچەم لە میراتی بێ بەش کرد فلانکە کوڕم لە میراتی بێ بەش کرد یان شتێکی بێشەرعی وەسیەت دەکات لە دوای خۆی کە بۆی بکرێتن خوازیارم خوای گەورە ئەمن و ئێوەش مۆفەق بکا سەرکەوتوو بکاتن بمان پارێزی لە سوئی خاتیمە ئاخر قسەشم بە بەسەرهاتێکی واقعی و حەقیقی پێم خۆشە بیگێڕمەوە بۆی کە لە ناو خۆماندا جێبەجێی کەین لە مانجی داهاتوو لە مانجی داهاتوو خێر و سەدقەیەکیان وەعد پێداوین بەڵام بۆ ئەوانەی کە حزوریان دەبێت لێرانە بۆ ئەوانەی کە حزوریان دەبێتن ئەو خێر و سەدەقەی ئیشاڵا تەوزیع دەکەین بەسەریان و ئیشاڵا هەمووتان بە حەول و قووەتی خوا بەشدار دەبن تێدا و خێر و سەدەقەی خۆتان وەردەگرن بەس ئەوەی کە نێتن ئەوەی کە نێتن خێر و سەدەقەکەی بۆ نابینە ماڵەوە با گلەیشمان لێ نەکات باشە هەندێکتان پێ دەکەن دەزانن قەزیەکە چیان با بۆتان بگێڕمەوە لە خورماڵ بووین دەرسی شەوانەمان هەبوو دوای ڕەمەزانێ مامۆستا نەبەز دەرسەکەی دەگوتەوە تەماشەم دەکرد هەرچی کە تەواو دەبوو بە پەلە تەراویحی دەکردن و غاری دەداوە ماڵێ پیرخەلی و برازا دەمانەوە دوسێ نەفەر دەماینەوە لە مەجلیسێ ئەمیش تەراویحەکەم بۆ دەکردن ڕۆژێ گوتم براینە لە دوای بە مامۆستا نەبەزشم گۆ گوتم ئەمنم حازەرەکەی دەڵێمەوە ئەم شەو تم براینە ئەگەر ئەو شەو خێرێک هاتووە ئەو خێرە دوای دەرسەکەی تەوزیع دەکرێت ئەوەی کە چۆ ماڵەوە گردنێ نازاکات دوای نەڵێ بۆ خێرەکەی خێرەکەیان بۆ نەینای ئەوەی کە لێرەش مێنێتەوە خێرەکەیان بەسەردا تەوزیعەکەی تەڕاویحەکەمان بە کەیفی خۆ درێژ کردن جا بۆ خۆشم محازەرەکەمدا حتا توانام هەبوو محازەرەکەم درێژ کرد کە تەواو بووین ئینتیزاریان دەکرد جا پارەیە مریشکە بەسەریاندا تەوزیع کرێ تم کاکە خێرەکەتان ئەو خێرە بوو کە لەو مەجلیسەی دەستان کەوت لە ماڵەوە بانە ئەو خێرە و سەدەقەتان بۆ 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 نەدەهاتە ماڵەوە خۆشەویستانم واللهی وباللهی ئێستانەکە عەزەکەی باس مەکەن بەس بەس بیکەنە دیعاە لە مابینی خۆتان بڵێن دەرسی داهاتوو خێر و سەدەقەیە کاتۆ لە مزگەوتێ تەوزیع ئەکرێتن بزانە داخۆ جێ دەبێ خەڵک لێی دانیشیتن جێ نابێ خەڵک لێی دانیشێتن ئەمە دائما حەزمان لە شتی ئەوەیە کە فەوڕەن وەری بگرین والسلام عليكم ورحمة الله وبركاته.